الحمد لله رب العالمين والصلاة والسلام على خير خلقه محمد وعلى آله وصحبه وأمته أجمعين إيمان داراني برز خوشويست أيو كساني كوا بدل سوزي و بدلك پر لإيمان و ببهيج مرامك دنياي لمسات وقت دا ولامي خواي پر وردگارتان داوتوا فاسعوا إلى ذكر الله تنجا بجا كردوهات بمالي خواي پروردگار سلام ورحمة خوال إيما وسر جميع من داراني أهل قبل به خوش ويستان وتاري أمر من بشيد ومي زنجير باسك ما نوباسي وشيء الحمد لله دكين كلو تاري رابردودا عندك من لو بارو بيشكش كردن لو تاري أمروش من دا بشتوان بخواي پروردگار دلين وبالله توفيق خوشويستان يكي لو خلاتا قورا وقرنقاني كخواي قورا بإيمي بخشي و بريتيا لإيمان ولإسلام بريتيا لقرآن ولبيغمرا كي صلى الله عليه وسلم كأقر سيري قرآن بكين خواي قورا لقرآني بيروزا دو جار وشي منتي بكار هناوا يعني خلاتك بخششك بهرك اوان دا قوريا خواب عظمتي خويا وسبحانه وتعالى دا فرمي منتا لسرتان يا كم يعني ايمان اسلامتيا او ايمانيك لنا وضلتايا دا زاني خوايا كتاكو تنياهيا بشريكو بها وبشا ازلي وابدية وهر او باقيا بيغمريك رازقو وصادق واميني هيا يمنون عليك أن أسلموا قل لا تمنوا علي إسلامكم بل الله يمن عليكم أن هداكم للإيمان إن كنتم صادقين لسورة حجرات آية حفددا خواي پروردگار دفرمي لسرتا داكم الله خلقك يا عربي دشتكي دهاتنا خزمت يا غمر صلى الله عليه وسلم بردوامنا زنوك أن ذكر كإيمان يعني ناوا بردوام داوا كاريان پيشكش دا كردو دا انود اما ما دام ايمان من هنا و مسلمان بوين و هاتون تسر دينا كيتو او من دوو اما من دوو او من دوو خوا فرمو اي پیغمبر صلى الله عليه وسلم او انا منتد بسر عدكن كيمان يان هنا و هاتون تسر ام دين اسلاما نخير بل الله يمن عليكم خواي پروردگار منت دكا بسر يان دا لبيريان دين يتوا كلبيريان نتشي هدايتي داون بوم إيمان وإسلامتيا أو إيماني كلناو دلتا جيغير بوا كواتا خوش ويستان حمدو سناي خواي دوي كأمرو لمسر دمداتو أهلي مزقوتي أهلي إيماني أهلي إسلامي أهلي ديني چونك هل لمسر دمدا هزاران خلقه مالي ويران بوا دلي پربو للشياطين جنو انس جاي خداي تيدا نما وتوا كواتك تو اهل ايمان واسلامي او قورترين خلاتي خوايا لسرمان بو يجياني دنيا بايمان رزالتا ايمان اسودي دلا ايمان رمزي براءتا مردني جوكو ريقايا ادبابر او قيامتا كيل بيري محمد بي لدنيا وقيامات سري سلامتا دوام پیغمبري خواه صلى الله عليه وسلم كخواهي قورو پیغمبر عزيزي بو ايما ناردو ايما كردوا با امتي او پیغمبر خوش ويست صلى الله عليه وسلم خواهي قورو لقرآن پیروزا دوبارا وشي مند بكاردين يتو دفرمي لقد من الله على المؤمنين اذ بعث فيهم رسولا من انفسهم يتلو عليهم آياته ويزكيهم ويعلمهم الكتاب والحكمة وإن كانوا من قبل لفي ضلال مبين سورة آل عمران آياتي ستو شستو چوارا خواهي قورا من اتمان بسرا دكاو دفرمين لبيرتان نسيو ببيرتان دين يتواني كهداية داين بوم إيمان وإسلام ولدواي أم إيمان وإسلامتي لنا وظلمانا لدواي أو قرآنا قورترين خلاتي كلا قال يا ميكر بي اخوان ناردني او بيغمر برزي صلى الله عليه وسلم اي بيغمري خوشويز تو چرابوي دان رابوي
بو جهانك برحمة للعالمين هالكرابوي قرآن هموي شاهدية كروشتد نوازي وبلندية كسك وقتو نبوونية خوشم دوي زاتر لخوم پیغمبر مو امتي توم معشوق حقم الله يو شيدا منم سركردم رسول الله يو هودا منم فخر چي گوره كه پیغمبر صلى الله عليه وسلم پيشواد به دوام سيم يعني قران كه خوا لو قران دا ده فرمه گوره ترين كه خلات يك خوا بمرو بي بخشي به او قران پيروزه الحمد لله الذي انزل على عبده الكتاب ولم يجعل له عوجا خواب خوي فرمان دكا كحمد سنا خواب كين لسر او قران او بلين خوايا حمد سنا بوتو سباس استعيش بو خوايك او قراني لعرش عزيمة بجبريل امينة ناردو بو سر فخري كائنات دلي قوري سرداري سرجم بيغمران حضرة محمد مصطفى صلى الله عليه وسلم او قراني كارتشي لاري ولويري بيتيدانيا هرچی غلط به تیدانیا هرچی که مکوری و نقصانی ها به تیدانیا لهم اکتیب یکا غلط های بز دو قرآن دا نقصانی نیا تو سیری که است من اکتیبم لای چاپی بیستمین و سیمین یتی بلام ایست نو سرکی لکوم علی و شپشی من بوتوا ایست هلکانی راز دکره نوانه بلام تاخ اکتیب یک لم سر زویه دا لم سری دنیا بو او سری دنیا بگره لگل قرآن اکی ترا فرقی نیا فتحيك ضميك كسريك بيتك حرفك وشيك نقطيك فرقيني لقل الفرقينية أراو هرشي كتاب هي تو جار دو جار سي جار بيخوين روا چنه بتامو چش بلي ورزد بي بزاو قرآنية هتا بيخويني تو ختمي بكي علي جارية كما بالي اگر دلد روناك بي دلد پريبه لإيمان أو إيمان وسامتي لنا ودلتا جيگر بو بي كإيمان تسينا بو إيمان نبير ناقنا بتوا علي جاري كما كدي خيني توا قرآن يكي خواي پروردگار بو ناردوي لو روجي لدائق دبي حتى روجي دمري وميراتا كدا بجد كري هر همو بارون كردو تواني برسيار يقني اگر خلق عالم وزانا لي بكولة توا إلا والله ما كي لو قرآن داد ازدكوي أو قرآن همو زانستي كي تدايا هل زانستي زوي ناسي زانستی زیندورناسی، زانستی فیزیا، زانستی جبر و هندسا، زانستی پزیشکی، زانستی اندازیاری، زانستی فلکناسی، زانستی شاخناسی، زانستی جغرافیناسی، زانستی آسمانناسی، زانستی زویناسی، زانستی مروفناسی، زانستی سیاستناسی، هر هموی هیچ علمی نیل و قرآن داموی باسکراوا. آیا او قرآن حمد و سنای خواهی گوره ناوه؟ خواهی پروردگار او قرآن کتلوکی که و پروگرامی که بای نردوی اگر لسری بروی سرگردان نابی سربرزی دنیا و قیامت دبی اگر دسی پیه و بگری او کسانی که چون بو خارج اها او کسانی که چون بو خارج که لمطارک داده بزه پروگرامی که دنه کتلوکی که نخشه که دنه بای بزانه برو چوه دروا برو چشاره دروا برای چی گراج و ترمینال دروا برای چی شوین آراسته دروا چند سپاس یو کس دکا کورن ما یی پیشکش کردوا ای نابی ایم حمد و سنای او خالق بکین که او قرآنی با ناردوین با سردلی گوری همو پیغمبران حضرت محمد لیش و با ایم کارچی هلو دستکاری محمد به تیدانی ما مستاق لزانکوی مریکی دا لبشی اساناسی دا و لبشی احوالی شخصی دا الان ما مساکی جو لکه ما نبو بردوام دجایتی اسلام و مسلمانانی دا کر روژه چیان پی مود ما مستا باش بو منو تو نای مناقشات چی علمی بکین لجایتی هل چونه چی عطفیانا و تی آمادم تی باش من بلید دا پرسم تو ما مستای زانکوی لدستوری و دستور و اساناسی دا لامریکا نکر کتی بکان خوندو چن کتی بلسر دستور و اسا داناوا همو کتیبه کانو علم کان تواو کردوا پیم بله چن کتیبی گوره های لدستوری امریکی دا باس یا سای میرات و احوال شخصی دا بشکرنی دکا تیوالا زیادر لحج مجلد کتیبی گوره های تی ای بو نایی منشتی کت پی بلیم که لدد دیری او قرآن دا همو میرات دا باز بکا
او کەسەی کە ڕۆژەی لە دایک دەبێت تا و ڕۆژەی گەورە دەبێت دەمرێ میراتەکەی دابش دەکرێ کێ چەنی لێ دەگرێت چێ لەی ناگرێ بەبێوی کەس مافی بخورێ کەس زڵمی لێ بکرێ مافی هەموو جیا دەکاتەوە لە دەدێڕێ و قورانەدا وتی مەحاڵە عقلی بەشەری شتی وا قبول ناکە شتی وا هەبێ ئەفەرمێ دەستم کرد بە خوێندنەوەی سوورەتی نیسا باوەرتان هەبێت لە دە ئاەت کەم ترا وتی وەڵاهی زۆر سەیرە یعنی ئەم دە ئاەتە باسی هەموو حکامی میراد دەکا چێ میرا لە چێ دەگرێت چۆن دابش دەکرێ چێ میراد دەبا چێ میراد نابا لە دەدێڕی ئەو قورئانەدا لە مەسافەیەکی وا کورتی شادەری بڕێ کە قانونی دەستوری ئەمریکی بە هەژ مجلەت کتێب ناتوانێت دەری بڕێ وەڵاهی ئەمە زۆر گەورەیە تیدەی وەڵایەوە ئەو قورانەیە کە تۆ بەردەوام دژاتی دەکەی وتی من ئەو قورانە ماوان نەناسی بوو بۆیە هیچم پێ نەماوە تەنیا ئەوە نەبێت لێرەدا هاوار بکەم و بڵێم ئەشهەدو ئەللا ئیلاها ئیللا الله وەشهەدو ئەن محەممەدە ڕەسوول الله ئیمانی هێنا ئیمانی هێنا بە گەورەی ئەو قورئانە ئەو ئیسلامە وتی منی مامۆساەکی زانکۆ لە دەستوری ئەمریکیدا منی پرۆفیسۆر لە یاساینێ و دەوڵەتیدا منی ئوستازێکی جامعی بە هەژ مجلەت کتێبی گەورەی ئەمریکی لە دەستوری ئەمریکیدا نتوانم بتوانم ئەم جامیراتێدا بشکەم ئەی چۆن قورئانێک چۆن محەممەدێکی نەخوێندەوار توانی لە ماوەی لە کەمتر لە دەدێڕا بتوانێ هەموو حکامی میراد باز بکا و دابەشی بکا و کەسیش زوڵمی لێ نەکرێ و ڕێک و پێکیش بێ واللهی ئەمە بەڵگەیە لەسەرەوەی کە ئەو قورئانە کەلامی ئەللهە خوا بۆ محەممەدی ناردووە هیچ دەستکاریەکی محەممەدی تێدا نییە ئیمانی هێنا خەڵکی عالم خەڵکی زانا خەڵکی تێگەیشتو خەڵکی بەویژدان بە یەکاتی و قورانە ئیمان دێنێ موسڵمان دەبێ بەڵام خەڵکی گێل دوو لە ڕووی ئێوە خەڵکی نەزان خەڵکی نەفام خەڵکی دەبەن خەڵکی ناتێگەیشتو هەروازانە قسە بەو ئیسلام و موسڵمانان و قورآن و مزگەوتە بڵێ ئیتر نایە لێی بکۆڵەتەوە سوودی لەوەربگرێ ئایا ئەم قورآنە حەمد و سەنای خوای گەورەی ناوێ کەواتە خۆشەویستان با بەردەوام و شەی پیرۆزی ئەلحەمدوللله لەسەر زمانمان بێ بەردەوام و شەی پیرۆزی ئەلحەمدوللله لەسەر زمانمان بێ و حەمد و سەنای خوا بکە لەسەر ئەمانە یەکەم لەسەرەوەی کە خوا تۆی بە مرۆڤ خەلق کردووە لەسەرەوەی کە خوا دەفەرمێ وەلەقەد کەڕەمنا بەنی ئادەم ئێمە ڕێزمان لە نەوەکانی ئادەم گرتووە چ خەڵاتێکی گەورەیە خوا تەنها بۆ مرۆڤ دەفەرمێ ئێمە ڕێزمان لە نەوەکانی ئادەم هەموو مرۆڤێ بە کافر و موسڵمانەوە لەم سەر زەویە گرتووە تۆ تەماشاکە ئێمە تەماشای ئاژەڵەکان کە هەل لە فیلێکەوە لە شێرێکەوە لە پلنگێکەوە لە حشترێکەوە لاژدە هەومار و دووبشکێکەوە خوا دەفەرمێ هەر هەمووی بۆ مرۆڤ مسەخەر کردووە فیلێک جاری وایە منا لە گرای دەکێشێ کەچی دووبشکەیەک بە مرۆڤێکەوە ئادا و پێی ناوێرێ بەڵام منا لەگە حشترێکی بەدەستەوە یخی ئەدا ئەمە خوا دەفەرمێ هەر هەمووین بۆ تۆ مسەخەر کردووە و لە خزمەتی تۆدایە ئەی نابێ حەمد و سەنای خوا بکەی کە ڕێزی لە تۆ گرتۆ و هەموو ئەوانەی بۆ تۆ مسەخەر و ئامادە کردووە دووەمیان سپاسی خوا بکە لە دوایەوەی کە بە مرۆڤ خەڵقی کردووی ئەهلی ئیمانی ئەلحەمدوللله عەلی ئیمانی وەئیسلام چ خەڵاتێکی گەورەیە خوایە حەمد و سەنای تۆ دەکەم کە ئەهلی ئیمانم من و تۆ بەوەی ئەو ئیمانەوەیە ئەزانی بۆ دەژی بۆ دەمری ئەی لە دوای مردن چی لێدێ سەرنجامی چاکەکاران چییە ئەی سەرنجامی خراپەکاران چییە خوا بەهشتێکی هەیە چاکەکارانی تێکا دۆزەخێکی هەیە خراپەکارانی تێکا دەوەرە پێم بڵێ ئەگەر ئەو ئیمانە نەبێ نازانی بۆ دەژی بۆ دەمری ئەی لە دوای مردن چی لێدێ تو خوا ئەگەر ژیان هەر خواردن و خواردنەوە بێ و شەو ڕۆژکەیتەوە ڕۆژ شەو بکەیتەوانێ فەرقی چییە لەگەڵ ئاژەڵا ئەوە بەرەکەت ئەو ئیمانەیە کە من دەزانم بۆ دەژیم و بۆ دەمرم و لە دوایم دنیایە جیهانێکی ئەتاتایی و نەبراوە هەیە سێم سپاسی خوا بکە و بڵێ ئەلحەمدوللله لەسەر ئەو پەرداخاوەی کە دەی خۆی توانێ تو خوا باوشێ ئەلحەمدوللله لەسەر زمان و ناو دڵمان بێ هەموو کاتێکە و پاروەنانەی دەی خۆی ئەو پەرداخاوەی کە دەی خۆی توانێ لەسەرەتاوە بڵێ بسم الله لە ئاخیرەوە بڵێ ئەلحەمدوللله مەڵێ ئەو پاروەنانە چییە ئەو پاروەنانەی کە تۆ بە ئاسانی دەی بێ بۆ ناو دەمت وەڵاهی ئەم ئەرزوو ئاسمانە هەمووی لە کارایە ئەو خوای گەورەیە
او هورانەی لە هەڵمی سەر دەریا و زەریاکان دروست کردو دەیەنە بەسەر ئەو زەویەدا دەبارێ. تیشکی ڕۆژ لەو ڕۆکەدا کرداری ڕۆشن و پێکاتن و مادەی کلۆرۆفیل کە مادەیەکی سەوزەگیە لە ڕۆکەکەدا دروست دەبێ. ئەم زەوی هەموو پرۆتین و ڤیتامینەتەکانی تایە بەرز و ئاسمان لە کارایە بۆی پاروانانە بێتە دەستەوە بە سووکی مەزانە. ئەو پەرداخەوە مەڵەی جنیە ئەجێرنەوەڵەن کابراەک لە کتێبا بینیومە زۆر ڕغنەی لە کاری خوا دەگەر دەیت خۆیان فلانکە زەوم و خەزێنە و کەنزەت داوەتێ منیش نانوا بخۆم. ئەڵێ ڕۆژە چیان لە بیابانێک کاتی نوێتی زۆری بۆ هێناچوو بۆ شوێنێ گوۆی زانی ئاوی لە یەکانییە کە بەڵام وشک بوو. دوایی هەستی کرد کە کاروانیەک بێرەدا ڕۆیشتوون ویستی پێیان بگاتەوە پەردان خیاویان لێ وەربگرێ و بیخواتەوانەیە. بەڵام ئەوان بە سواری حشتر و وڵاغ ڕۆیشتبوون ئەم نەیتوانی پێیان بگاتەوە. دەڵێ خەزێنەیە کوپەیە کیسەیەکی دۆزیەوە پڕ لە لیرە و لە زێر هەمووی زێری زەردا جا دەفەرمێ دەستی بەرزکرەوتی خوایە ئەم هەموو زێرە چییە؟ بریا پەرداخیا وایە باشتر بوو. ئەم هەموو زێرە پەرداخیا و نایەنێ کە بیخۆمەوە. هەمدووسەنای خوا بکە ئەو ئەوەی کە دەیخۆیتەوە چەند ڕەوانە چەند شیرن و زوڵاڵە لە دەم تا تاڵ نییە لە مەعیدە تا بەنگابێ گورچی لە دەیپاڵێوێ چەند بە ئاسانی دەچێ سەراوەکە و میزەکە دەکەی. ئەمە هەمدووسەنای خوای دەوێ. ئەو کەسانەی کەئلتیهاب و نەخۆشی گورچی لە و پرۆسات و میزڵدانیان هەیە کە بەردی گورچی لەیان هەیە چەند بە ناڕەحەتی ئەو میزا جاریایە هەر بە خوێنە خوێندانێ ئازارە چۆنە گەورەی هەیە هاوار دەکا تۆ چەند بە ئاسانی ئەو ئاوا ئەو خواردە لەسەراوەکە دانەیتەوە محەممد و سەنای خوای دەوێ. ئەو ئیسلامە حەمد و سەنای خوای دەوێ. ئەو ئیمانە حەمد و سەنای خوای دەوێ. ئەو پێغەمەرە حەمد و سەنای خوای دەوێ. ئەو قورانە حەمد و سەنای خوای دەوێ. لە کۆتاییدا سەرنجسان ڕاکێشم بۆ لای ئەم ڕووداوا کە لەم چەند ساڵی ڕابردوودا لە سویسرا ڕوویداوە کابرایە کە بوو ناوی دانیل سترێج بوو. سیاسەتمەدارێکی گەورەی سویسری بوو، ئەندامی حیزبی پارتی گەلی سویسری بوو. حال لە پەرلەمانە مزەکەرەیەکی پێشکەش کرد و بە هەزارانی مزای کۆکردوانێ وتی نابێ مزگەوت بناری هەبێ. چەند مزگەوت منارەکان ڕووخان مسلمانان دڵتەنگ بوون، کێشەیەکی گەورەی بۆ حکومە دروست کرد. جا خەڵکی خراب، خەڵکی فاسد، خەڵکی عرەخۆڵ، عرەخۆر، خەڵکی گەندەڵ، خەڵکی بوودەڵا، خەڵکی خراب سرێشەش بۆ حکومەتیش دروست دەکا. وتیان باشە تۆ ئەلەی نابێ مزگەوت منارەی هەبێ ئەبێ هەزاران پڕە لەسەر ئیسلام و تونند و تیژیەکان و ئیرهاب و خراپیەکانی خوێندبێ توانێ ئەم جابێ بەڵگەتە بێ لە دادگادا. خۆکو ئێرە نییە وتیان لەو سلێمانیە کابرایەک خانوەکەی فرۆشتو ئەو توێتی وەڵان لە بەرەوەی لە مزگەوتەوە نزیکە. باجۆم لە بانگە بێ چاوم لە منارەی مزگەوت و قوبەی مزگەوت نەبێ لەوێ بێ بەڵگەت هەبێ. دەستی کرد بە خوێندنەوەی قورئانێکی تەرجەمەکراوی زمانی سویسری ژیانی پێغەمبەری سەڵ الله عليه وسلم خوێندەوە، ژیانی خەلیفەکانی خوێندەوە، ئەحکامەکانی ئیسلامی خوێندەوە. شەژمان بێ وچان دراسەیەکی قوڵ و گەورەی ئەم ئیسلامەی کرد. سەدان مامۆسای زانکۆی بانگ دەکرد، کۆنفرانسی دەمتەمێ کۆنگرەی کۆبوونەوەی دەکرد دەیوت وەرن ڕخنە لەو قورانە لەو ئیسامە بگرن بۆی لە ڕۆژی دادگایەکەدا بڵێ ئەمە بەڵگەیە لەسەر ئیسلام، لەسەر ئەم دینە، لەسەر ئەم قورآانە بۆیە من دەڵێ مزگەوت نابێ منارەی هەبێ. بەڵام کاتێککە قورانی خوێندەوە، کاتێککە حەدیسەکانی پێغەمبەری سەڵ الله عليه وسلم خوێندەوە، کاتێککە ژیانی حەزرەتی خوێندەوانێ، کاتێککە بەتەواوەتی لەم ئیسلامە تێگەیشت لە ڕۆژی دادگایەکەدا هەموو چاوەڕێی ئەوە بوون کەوا بەڵگەکانی پێشکەشکاوبی سەلمێنێ وتی ڕاستە من بە هەزاران لاپەڕم لەسەر ئەم ئیسلامە نووسیوە. بەڵام ئێستا بۆم دەرکەوتووە هیچ بەڵگەیەکم بەدەستەوە نییە، تەنها ئەوە نەبێ لەم قاعایی مەحکەمەیەدا لەم هۆڵە گەورەدا پڕ بە دەمی خۆم هاوار دەکەم و دەڵێم ئەشهد ئەن لا ئیلاها ئیلا الله وەشهد ئەنە موحەممەدە ڕەسوول الله. ئیمانی هێنە ئەم ئیسلامەیە ئەچێتە ناو دڵەوانێ. وتی من ئیسلام لە غەیری خۆیەوە ناسی بوو، ئیسلام لەسەر زمانی مستەشریق و ئەو کەسانی چاویان بە ئیسلام هەڵنایە و لە دژی ئیسلام تەنووسن لەوانەوە ئیسلام وەرگرتە بوو، نەگ لە ئیسلام، لە قورئانەوە، لە حەدیسەکانی پێغەمبەر و ئیسلام وەرنەگرتە بوو. دەریان کرد لە ئەندامی مەکتەبی سیاسی و حیزبە فەسڵیان کرد تیان ئیمانت هێناوە. تی تازەم و دنیا لە دەست دەم قەناعەتم بۆ دروست بووە. ئەو جگرێ شوێرانی کە چەند ساڵە دڵم مێشکم پێوەی جیرۆدەیە، وەڵای نەسەرەت و سامانەکەم
نەپلە و پایەی حیزبیەکەم نە دنیا دیتی و سیاسە دووانیەکەم نە زمانزانی و عبقەری و شەهادەکەم هیچی نەیتوانێ و گرێچوێرانەی ناو دڵم بۆ بکاتەوانێ نەم دەزانی بۆ دەژیم بۆ دەمرم ئەی لە دوای مردن چیم لێ دێ هەردوو چڵ ئێسقانم فرە دەدرێمە و دەشتا دەمەوە بەخۆڵ و دەڕزێم بەڵام کاتێکە قورئانی خوێندەوە کاتێکە ژیان نامەی پێغەمەری خوێندەوە سەڵە الله عليه وسلم کاتێ لە حەدیسەکان تێگەیشت کاتێ لە میسامە جوانە تێگەیشت وتی وەڵای ئێستا هەموو گرێچوێرەکانی ناو دڵم ناو مێشکم بۆ کرایەوانێ ئێستا دەزانم بۆ دەژیم دەزانم بۆ دەمرم دەزانم لە دوای مردن چیم لێ دێ دەزانم خوا بەهشتی هەیە جەهەنمی هەیە ژیانیە تاتایی لە دوای مردنەوە دەست پێ دەکا وەڵای ئەم ئیسلامەتیە ڕێگایەکی مستەقیمی بێگرێ و گۆڵ و ڕاست و ڕەوانە هەر کەسێ لەسەری بێ ڕای ناوەسنێ تا ناوەڕاستی بەهشت ئیمانی هێنا تی تازە هەموو دنیا لە دەستدەم فاستیشم بکەن لەو حیزبە من گرەی دڵم کرایەوە ئیمانم بۆ دروست بوو سبحان الله ویستی ئیسلام سووکە بەڵام گەورەی ئەم ئیسلامە چۆن ناو دڵیەوە خوای گەورە کردی بەمای هیدایەتدان بۆ سەدان خەڵکی تر ئایا ئەم ئیسلامە حەمد و سەنای خوای ناوێ ئەم قورئانە حەمد و سەنای خوای دەوێ کە پێغەمبەر سەڵ الله عليه وسلم دەفەرمێ قورئان حبل الله المتین ئەم قورئانە حەبلێکە سەرێکی لەسەر زەویە سەرەکەی تری لە ئاسمانە بەدەستی ئەڵڵاوەیە هەر کەسێ من تەمەسەکە بهی حەسەمەه الله هەر کەسێ دەستی پێوە بگرێ تا ناوەڕاستی بەهژڕای ناوەستێنێ ئەو بە هەشتەی کاواتی هەموومانە ئەو بە هەشتەی هەژاری نەخۆشی فەقیری پیری ئێش و ئازاری تێدا نییە خاکەکەی هەمووی بۆن میسک و بۆن عتر و خاک و خاکی هەمیشە سەوزە وە خواردنی باشتەکانی سبحانە الله و لا ئیلاهە ئیللا الله والله ئەکبەر و ئەلحەمدولیللایە یا ڕەبی خوای لێمان خۆش بی یا ڕەبی خوایەوەی نەخۆشە شیفای بدەیت یا ڕەبی خوایەوەی تووشی نەخۆشی دەرونی بۆ ڕەحمی پێ بکەیت ئەوەی محتاجە دەرگای ڕزق و ڕۆزی لێ بکەیتەوانێ خوایەوەی محتاجە دەرگای ڕزق و ڕۆزی لێ بکەیتەوە ئەوەی دڵی توندە دڵی خۆشکەی ئەوەی دڵی ناخۆشە دڵی خۆشکەی ئەوەی هەر مەبەست و دوعایەکی خێری هەیە خوایە بۆی جێبەجێ بکەیت یا ڕەبی خوایە حەمد و سەنای تۆ دەکەین لەسەر ئەم ئیسلامەتیە لەسەر ئەم ئیمانە لەسەر ئەو قورئانە لەسەر ئەو پێغەمەرە لەسەرەوەی لە دایک و باوکێکی مسلمان لە خاکێکی پیرۆزی کوردستانە لەدایک بووین اللهم ئامین یا ئەکرەمە الئەکرەمین الحمد لله رب العالمين أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له أشهد أن سيدنا محمدا عبده ورسوله